سڵاوی خوای گەورەتان لەبێ لەگەڵتانی لە بەرنامەی دیمەنی یاریگا لە گواستنەوە و باسکردنی ئەو یاریانەی کەوا لە مۆندیال دەیبینین لە قۆناغی هەشت کاک ئەحمەد لە مۆندیال کۆمەڵێک سوپرایزمان بینی کۆمەڵێک هەڵبژاردەی گەورە نائومێدکەر بوون چاوەڕێیان دەکرا ئەنجامی باشتریان هەبێ بەڵام ماڵئاوایان کرد لە قۆناغی هەشت با لە یاریەکەی مەغریب و فەڕەنساوە دەست پێ بکەی ماڵئاواییکردنی هەڵبژاردەی مەغریب کە لە ڕیزبەندی تۆپ دەیە لە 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 فیفا ئاوا بە ئاسانی ماڵئاوایی کرد بەرامبەر فەڕەنسا خراپی مەغریب بوو یاخود بەهێزی فەڕەنسا بوو؟ زانی کێشەکە چ بوو کاک لەیس بردنەوەی فەڕەنسا لە یاریەکەی مەغریب و فەڕەنسا یانی پێشبینی کراو بوو یانی دیار بوو فەڕەنسا باشتر بوو فەڕەنسا لە مۆندیال بەهێزترە وەکو پێکهاتە لە مەغریب باشترە بەڵام چاوەڕێی ئەو یاریە خراپەی مەغریبمان نەدەکرد مەغریب زۆر خراپ بوو بڕوا بکە تاکە جیاوازی ئای لەو قسەی بەرپرسم تاکە جیاوازی مەغریب و عێراق بەس گۆڵپارێز بوو ئەوە یاسین بونۆ بوو ئەوە جەلال حەسەن بوو یان هەر گۆڵپارێزێکی تر تاکە جیاوازی مەغریب و عێراق ئەوە بوو ئەگەر نا مەغریب بە هیچ شێوەیەک یاری نەکرد بەڕاستی. و چ قسەیەک هەیە دەربارەی لێدانە سزاکەی کە بۆ ئێمباپێ هەژمار کرا بەڵام گۆڵیشی نەکرد؟ ئا دەزانی چۆنە ئەوەندەی من بینیومە ناوبژیوانەکان باسیان کرد و ئەرچیفۆڤار و هەندێک هەندێک شوێنی تر دەڵێن پەناڵتییە بەڵام من پێم پەناڵتی نەبوو ئەوە ڕای شەخسی خۆمە بەڕای من ئێمباپێ نمایشێکی نایابی نمایشی کرد کرد بەڕای من پەناڵتی نەبوو پێشەوەی پێی بەرگریکار بە ئیمباپێ بکەوێتن ئیمباپێ خۆی بەردەداتەوە. پێت وابوو فەرەنسا دەیتوانی گۆڵی زیاتر تۆمار بکات لەو یارییە؟ فەرەنسا دەیتوانی گۆڵی زیاتر تۆمار بکات ئەگەر یاسین بونۆ گۆڵچی نەبا، بەڕاستی یاسین بونۆ هەمیشە لە مۆندیال وەکو ئۆچوای لاتیە گۆڵپارێزەکەی مەکسیک هەمیشە لە مۆندیال دێتەوە و ئاستێکی زۆر زۆر باش پێشکەش دەکا و دەگەڕێتەوە خولی سعودی. ئیسماعیل سێباری یەکێک بوو لەو یاریزانە کاریگەر و گۆڵکەرانی هەڵبژاردەی مەغریب، بەڵام ئیدی چۆن دەڵێ چانس لەگەڵی نەبوو، لەگەڵ هەڵبژاردەی مەغریب نەبوو کە لەم یارییە پێکان بوو، نەیتوانی بەشداری ئەویش بکا. یەک لە هۆکارانە بوو کە مەغریب بەبێ گۆڵ لە یارییەکە هاتە دەرەوە، چونکە تاکە گۆڵکاری مەغریب ئیسماعیل سێبارییە، چونکە ئیبراهیم دیازمان بینیوە لە مۆندیال لە ئاسیستکردن باشە بەڵام گۆڵ ناکا، یانی لە گۆڵکردن ئەزموونێکی وا باشی نییە. مەغریبی 2022 یان 26؟ 2022. بۆچی؟ وەکو پێکهاتە 2022 باشتر بوو لە 2026 هەندێک یاری زۆر باش بوو بەڵام ئەوەی بەرامبەر فەرەنسا چ بینیم. ڕاو سەرنجێکت لەسەر بوعێدی هەیە ویستم کە باشترین یاری ئەنجامدا بەرامبەر بەڕازیل بەڵام لەم چەند یاری کۆتاییە وەکو پێویست نەبوو؟ ئەو یاریزانە کاک لەیس تەمەنی بچووکە فشارێکی زۆریان خستە سەری لەگەڵ پاش یاریەکە بەڕازی فشاری کەتە سەر بۆیە بەس ئاستی پێت خۆی وایە لەدەستدا. مەسەلەن دوای مۆندیال بچێتە یانەیەکی گەورە یاری بکات؟ چاوەڕێ دەکەم بچێتە یانەیەکی گەورە یان یەک لەو یانانە کە ڕیال مەدرید چاوی بڕیوەتە ئەو یاریزانە حەز دەکەم لە مانچستەر ڕیال ستی. مەدرید مانچستەر ستی یانی حەز دەکەم لەو یانانە بیبینم کاک ریز ویستم باسی ئەوە بکەم 2022 لە قۆناغی پێش کۆتایی فەرەنسا و مەغریب بامینی مەغریب دوو بە هیچ دووبارە لەگەڵ فەرەنسا دۆڕا بەڵام لە ڕووی یاریکردنەوە 2022 مەغریب زۆر باشتر بوو لە لە یاریەکانی مەغریب دوو تۆپ یان سێ تۆپی لە ستون دەبرام فەرەنسا لە 2022 چانسی نەبوو گەنا گۆڵی تۆمار دەکرد بەڵام ئەو جارە میز مەغریبێکمان نەبینی مەغریب بە تەواوی لە دەرەوەی یاریگا بوو. یەعنی پێت وایە چ 2022 تەبعەن 2022 یاد ئەوانەی کە هاندەری پرتوگال و هاندەری ڕۆناڵدۆنە یادگاری زۆر ناخۆشیان لەگەڵ مەغریب هەیە بەڵێ چ 2022 چ ئەم ساڵیش کە 2026 مۆندیال یعنی ئەگەر ڕێگەی مەغریب بەرامبەر فەڕەنسا نەبوایە پێت وابوو مەغریب بگەشت بە چوارگۆشەی زێڕین یاخود یاری کۆتایی؟ مەغریب ئەگەر وەکو بەرامبەر هەڵبژاردەیەکی وەکو ئەرجەنتین با یان ئینگڵتەرا لەوانەیە بیبڕیبا و بگەشت بە پێش کۆتایی بەڵام فەڕەنسا بەهێز بوو. باسی ئەرجەنتینت کرد، ئەرجەنتین و سویسڕا، تەبعەن کۆڵۆمبیا بەخت یاوەری نەبوو، سویسڕا بە لێدانی یەکلاکەرەوە لێی بردەوە، ئەرجەنتین بەرامبەر بە سویسڕا یاری کرد. بە جدی ئەو ئەرجەنتینەی کە ئێستا دەیبینین دەتوانم بڵێم خراپترین ئەرجەنتینە کە بیبینم یاریەکی ئەوەندە خراپ بکات یعنی معقولە تاوەکو ئێستا ئەرجەنتین هەمیشە گۆڵ لە دواوە بۆ یاخود بە ئەنجامی زۆر قورس بە جیاوازی زۆر کەم توانیویەتی یاریەکان بباتەوە بەرامبەر هەڵبژاردەی زۆر گەورەش نا بەرامبەر کاڤێردی بەرامبەر سویسڕا بەرامبەر میسڕ لە کۆتا خولەکان ئەرجەنتین دە خولەکی کۆتا یاری کردووە جا توانیویەتی یەکسان بێ یاخود براوە بێ بەرامبەر سویسڕا چووە کاتی زیادکراو. بەڵێ کاک لیس دەزانی کێشەکە چیە؟ سکالۆنی ڕاهێنەری ئەرجەنتین پێکهاتەیەکی داناوە هەموویان لە خزمەتی مێسیدان بڕوا بکە گۆڵپارێز لێ دەربێنە کە گۆڵپارێزەکەی مارتینێزە بەڵام نۆ یاریزانەکەی تر هەموویان لە خزمەتی مێسی یاری دەکەن ئەگەر سەیری پێکهاتەکە بکەی بە چوار چوار دوو دێتە نێو یاریگا باشە چوار ناوەڕاستەکە چیە کاک لیس یاریزانی باڵی تیایە نەخێر پاڕادێس، ئینزۆ فێرناندێس، ماک ئەلیستەر لەگەڵ دیپۆل. ئەو چوار ناوەڕاستە دێنە یاریگا، یاریزانی باڵی تیا نییە، ئەوەش لەبەر چییە؟ چونکە مێسی ئامارێک داتایەکیان دانابوو کە مێسی 5.2 کیلۆمەتر لەو مۆندیالە بەس بە پیاسە ڕۆیشتووە یانی ئەوەندە زەخت تەنیا ناکە. هالاند لەو کەمتر بووە. فشار ناکە لیۆنێل مێسی باسی ئەوە دەکەم کە چونکە مێسی فشار ناکە چونکە زەخت ناکە پێویست بە ناوەڕاستی باشە ناوەڕاستی بەرگری هەیە بۆی گۆڵت لێ نەکرێتن بۆی بتوانی بەرگری بکەیت چونکە یاریزانێکت کەمترە حساب کە ئەرجەنتین بە نۆ یاریزان یاری دەکرد لە لەبەرچی بەرگری کردن. لەبەرچی سکالۆنی تەبعەن یەک شت هەیە بەلای من سکالۆنی لەوانەیە مەسەلەن دەتوان بڵێم لەو خا تەبعەن سکالۆنی یەکێکە لە ڕاهێنەرە هەرە باشەکان بەڵێ. تەبعەن پێش سکالۆنی ئەرجەنتین بەم شێوەیە نەبوو. پێش سکالۆنی مێسی بەم شێوەیە نەبوو لەگەڵ ئەرجەنتین. بە جدی دەتوانم بڵێم خاڵی وەرچەرخان و بەهێزی و مەترسی ئەرجەنتین میسی لەلایەک دابنێن سکالۆنییە. سکالۆنی بە شێوەیەک لە شێوەکان ئەم یاریزانانەی توانیویەتی دروستیان بکا مەنزومەیەک ڕێک بخا لە دەوروبەری میسی ئەنجام و نازناویشت بۆ دەبات و یارییەکی باشت بۆ دەکات. بەس یەک شت لەلای من جێگەی ڕەخنەیە هەڵەی سکالۆنی تاوەکو ئێستا بۆیە بە ئەنجام یان چۆن دەڵێ بە قورسی براوە براوە بە تاوەکو ئێستا بە قورسی هێناویەتی بە قورسی براوە بووە لە کۆتا خولەکان لە کاتی زیادکرەوە براوە بووە هۆکارەکەی ئەوەیە هەمان یاریزانی 2022 کە چوار ساڵ پێش ئێستا بۆ تەمەنی یاریزان زۆر زۆرە بۆ تاقەت و توانا و توانای جەستەیی یاریزان زۆر زۆر جیاوازی هەیە دەیەوێت بە ئەزموونی باتەوە لە بەرامبەردا کۆمەڵێک ئەستێرەی زۆر زۆر نایابی هەیە لەسەر کورسی یەدەگن دەرفەتی پێ نەداون هەر بە یاریزانێک 2022 دەیەوێت براوە بێت تەبعەن تاوەکو ئێستا دەتوانم بڵێم ئەزموون لەگەڵ چانس یاوەری ئەرجەنتی بۆ تاوەکو ئێرە بێت ئەگە باسی ئەگەر نا بڵێم ئەستێرەی نوێ ببینین ناوەڵا ینی ئەگە بەرامبەر باسی مەسەل یاریزان یەدەکان کە باسی نیکۆ مەسەل یەک پاس لەوانە کوڕەکەی سیمیۆنی بەڕاستی شایانی ئەوەیە لە پێکهاتە کوڕەکەی بێت. سیمیۆنی هیچ هۆکارێک نییە و یاریزان یاری نەکات تەنیا سکالۆنی دەزانێ هۆکار چییە بڕوا بکە کەس نازانێ هۆکار چییە نیکۆ پاس لە چەند کەسی ئەرجەنتینی پرسیوە ئەوانەی کە هاندەری ئەرجەنتینی بەڵێ. سەرسەختن یانی ئەوانەی لە ساڵی 98 و یانی پێشتریش هاندەری ئەرجەنتین تەمەنیان هەیە دەڵێم سکالۆنی لەبەرچی یاری بە سیمیۆنی ناکاتن دەڵێ هیچ هۆکارێک نییە یاخود کەس نیکۆ تێناگات. پاس. نیکۆ پاس کاک لەیز ویستە باسی نیکۆ پاس بکەم بەڵێ. نیکۆ پاس خزمەت بە مێسی ناکاتن سکالۆنی یاریزانێک ناخاتە نێو یاریگا خزمەت بە مێسی نەکات چونکە نیکۆ پاس هەمان شوێن و position ی لیۆنێل مێسیە ئەو یاریزانە خزمەت بە مێسی ناکاتن لەبەر لەبەر ئەوێ نایخاتە نێو یاریگا گەر نیکۆ پاس وەکو یاریزان وەکو ئاست تاکەسی یاریزانێکی نایابە بەڵام لەبەر ئەوەی خزمەت بە سیستەمەکەی مێسی ناکا خزمەت بە بە مێسی ناکا خودی مێسی لەسەر کورسیە دەگەتەوە. کارتە سوورەکەی کەوا درا یاریزانی سویسرا ئیمۆبلی ئایا دروست بوو؟ یاسای یاسای نوێی فیفا لە مۆندیال دەڵێ ئەگەر یاریزانێک بە بە ئەنقەست خۆی بەرداوە و کارتی زەرد لێ بوو یەکسەر ڤاڕ پێی دەڵێ بگەڕێوە و کارتی سووری پێ بدا ئەوە یاسایە بەدەستی من و تۆ نییە. کارتی زەردی هەبوو کارتی کارتی دووەمی زەرد زەردی و هەبوو ڕاستەوخۆ کارتی سوور. دووەمی زەرد باشە دووەمی زەرد و سوور. جا فعلا یانی چۆن دەڵێ نمایشێکی زۆر ناشرین و هەر کرد پێویست لە نەبوو. کاتێکدا لە ناوەڕاستی یاریگای نە هێرشت لەسەرە نە هێرشت بردووە. گریانەکەی لەبەر چی بوو؟ پەشیمان بووە هەڵەی لەوەی بەڵێ کرد بەڵێ یانی پەشیمان زانی بووە. هەڵەی کرد. تاوەکو کارتە سوورەکەشی وەرنەگرت سویسرا ئەوەندە خراپ نەبوو. سویسڕا یارییەکی بە ئەرجەنتین کرد تا ماوە لە بیری ناکا. یانی دەتوانم بڵێم ڕزگارکەری ئەرجەنتین لەو یاریە مارتینیز بوو، مارتینیزی گۆڵپارێز بوو. بەڕای من ئیمبۆلی بوو ئەو یاریزانە کارتی سووری وەرگرت. بڕوا کە مارتینیزیش باشە باشە یەک یەک پرسیار لەلای من ئەوە مەسەلەن زۆر جار ئەو comment ە دەبینم دەڵێن کارتە سوورەکە با بڵێین دروست بوو کە درا ئیمۆبلی ئایا ئەگەر هەمان یاریز هەر یاریزانێکی ئەرجەتین ئەو شتە بکات کارتی سووری پێ دەدرێ؟ کاکە ئەو بەدەستە من نییە ئەوە ناوبژیوان بڕیار لەسەر ئەو شتە دەدا بەڵام مەفروزە پێی بدرێ. باشە پرسیارێک هەیە زۆر جار دەیبینم ڕاپۆرتێکم بینی چەند ڕۆژ پێش ئێستا دەڵێن تاوەکو ئێستا ڤاڕ بەشداری یاخود ناوبژیوانی نێو یاریگای بە هیچ شێوەیەک ئاگادار نەکردۆتەوە نە لە کارتی زەرد نە لە کارتی سوور تاوەکو ئێستا کە نەبووە مەسەلەن نە لێدانی سزا نە گۆڵەکان کە بۆ ئەرجەنتین هەژمار کراوە. کاک لیز بڕوا بکە. دەڵێ تاوەکو ئێستا ژوور ئەمە مەبەستەکە لێرە مەبەستەکە لێرە چییە دەڵێ ئەوە داتا و ئامارێکی سەیرە کە سەیرە تەنیا مەسەلەن سوتفەکان لەگەڵ ئەرجەنتین یەک دەگرێتەوە ئەمە ئەمە ئامارێکە ئەمە ئامارێکە ئەگەر بڵێ مەسەلەن بۆ نمونە تیپ یاریەکی خایەن دەکات کە ڤار تەداخول ناکات ئەمە ئەمە باشیە نەک خراپی. حاڵەتەکەی مێسیت بیرە بەرامبەر جەزائیر؟ بەڵێ. کارتی سوور بوو دایان بۆ مێسی وانیە؟ بەڵێ. دەزانی مێسی کاتێک پێ پێ لە پشتۆ پێ لە پێی دەداتن یەکسەر پێی دەگەڕێنێتەوە پاشە باش ینی زەخت لە ناکا تووشی پێکانی پێیان لێدانێکی بەهێز نییە دوێنێ ئۆلیسێ کارتی سوور نەبوو؟ ئینجا دێینە سەر ئەوەش. باشە دێینە سەر ئەوەش جارێ. باشە باش یاریەکی ترمان هەبوو یاریەکی خۆش بوو یاریەکی زەحمەت بوو بۆ ئیسپانیا ئیسپانیا و بەلجیکای دوو بەیەک یاریەکە بینەر بووی چی تێ بۆ یاریەکە تۆ؟ ئیسپانیا تەنیا بە ناوەڕاستی توانی باشترین یاری بەرامبەر بە بەلجیکا بکات، یارییەکی زۆر زۆر نایابی کرد، ئیسپانیا شایەنی بردنەوە بوو، شایەنی بردنەوە بوو، مێرینۆش لەبیر نەکەین، پیاوی پیاوی کۆتا خولەکەکانە، ڕزگارکەری ئیسپانیا. تێناگەین لە مێرینۆ، کێشەی مێرینۆ چیە لەگەڵ کۆتا خولەک؟ تەبعەن یاریزانی ژمارە شەشە. شەش خولەکیش یاری کرد بەرامبەر پرتوگال شەش خولەک گۆڵی بردنەوەشی بەرامبەر بە پرتوگال کرد زانی کاک هەمان سیناریۆ دووبارە بۆ بەرامبەر بە بەلجیکا. میکل مێرینۆ لە پێشوودا یاریزانی بەرگری بەرگری بووە باڵی ڕاست بووە بەڵێ بەڵام دواتر دێت لە ناوەڕاست یاری دەکاتن دەست دوای ئەرسناڵ دەیگوازێتەوە دەچێت ئارسناڵ لە ڕیال سۆسیداد لە هێڵی ناوەڕاست بووە لە سۆسیداد لە هێڵی دوای دێتە ئەرسناڵ ئەرسناڵیش لە هێڵی ناوەڕاست بووە نا لە هێڵی ناوەڕاست بوو بەڵام بەهۆی پێکانی گابرێل خیسۆس و هاڤێرتز و ئەوانە ڕاهێنەر بە ناساری دەیخاتە سەر ڕم یاری پێدەکات و سەرکەوتوش دەبێت و یەکێک ئێستا لە سەر ڕمە هەرە باشەکان. هەر یەکێک لەو سەر ڕمانەی کە دێتە نێو یاریگا پێنج خولەک و گۆڵێکت بۆ تۆمار دەکاتن. ڕاستە. یانی یەک لەو یاریزانە لێدانی سەری زۆر نایابە سەر ڕمێکە بەڵێ. لە شوێنی زۆر گونجاو دەوەستێت یاریزانێک کە زۆر متمانەی بە خۆیەتی یانی لەسەر کورسیەتێک دادەنیشێ و قسەش ناکەوە زۆر گرنگە یاری سەر فێران تۆرێس ئەم جارە دەڵێم حەز ناکەم یانی مەسەن پێم باش نییە لە بارسا بڕوا لەبەر چێ کاک لەیس لەبەرەوەی فێران تۆرێس لەسەر کورسیەتێک دادەنیشێتن قسە ناکا و دێتە نێو یاریگە گۆڵێکت بۆ دەکا یانیش تۆپێک بەرامبەر گۆڵ دەچوێنێ و هیچ حەقی پێدانێ و دەچێتە دەرەوە یاریزانی وا بۆ هەموو هەڵبژاردەیەک زۆر پێویستە لە پێشوودا لەبیرمە ڕیال مەدرید چەند یاریزانێکی وای هەبوو ناچۆ بوو ڤاسکێز بوو ئیسکۆ بوو ئەسینسۆ جەیمس ڕۆدریگێز دەزانی ئەوانە هەموو یەدەگی ڕیال مەدرید بوون بەڵێ. یەدەگ دانیشتن و قسەشیان نەدەکرد یانی گلەییان نەبوو تا کە دەهاتنە نێو یاریگاش ئاستێکی نایابیان هەبوو. لە بیرمە یانی نازانم چ ساڵێک بوو بزەبت 2017 بوو یان 18 بوو زێدان لالیگای بەو یەدەگانە بردەوە یاریگەی بۆ یەدەگانە بردەوە لە کۆتایەکان کە فۆکس ئێستا چامپیۆنز لیگ بوو داد ئیسکۆ و ئەسینسۆ و جێمس و یارزانانی دەخستن یاریگە بڕوا بکە لالیگا بۆ یارزان نەبردەوە کاک کاک ئەحمەد با باسی یاریە هەرە خۆشەکە بکەین ئەو هەڵبژاردەی کەوا زۆرێک پێیان وابوو ئەسپی ڕەش بێ نەرویج بەرامبەر ئینگڵتەڕا ماڵئاوایی کرد تەبعەن یەکێک بوو لە خۆشترین و بەچێژترین یاریەکان دەتوانم بڵێم نەرویج یارییەکی زۆر زۆر نایابی کرد، نەرویج شایانی ئەوە بوو کە لە ئینگلتەرا بباتەوە، خۆم هاندەری هەڵبژاردەی ئینگلتەرام، بەس بەڕاستی نەرویج یارییەکی باشتری کرد، دەڵێم ئەگەر سۆرلۆث نەبوایە، سۆرلۆث نەبوایە مەسەلەن دووجار دەرفەتی بۆ ڕێکەوت، جارێک خۆی گۆڵ تۆمار بکات، جارێکش پاس بدات بە هالاند، ئەگەر ئەو نەبوایە هالاند هەم دەبووە گۆڵکار و هەمیش ئێستاکە دەمانبینی لە قۆناغی چوار. کاک لەیس. بەڵام نەرویج یارییەکی زۆر زۆر باشی کرد و چاوەڕێ بووم کە ئەسپە ڕەش ئینگلتەرا دەرکات. ویستم ئەو قسەیە بکەم پێش مۆندیال باسی ئەوەمان کرد یان لە ناوەڕاستی مۆندیال بوو لە قۆناغی 32 یان 48 ئەوانە وتم تۆخێل یاری جوان ناکا بەڵام دەباتەوە تۆخێل پێویستی بە یاری جوان نییە حەز ناکە یاری جوان بکا ئەو ئەو ڕاهێنەر ئێستا چ ڕاهێنەرەکە یاری جوان دەکاتن هانزی فلیکە مەسەلەن گواردیۆلاش تا ڕادەیەک هانزی فلیک یاریی جوان دەکات زەخت دەکات پرێس دەکاتن دێتە پێش لەناکاو گۆڵێکی لێ دەکرێت و یاریەکەش لەوانەیە بدۆڕێنی بەڵام تۆخێل ئەو شتانە ناکاتن تۆخێل دەیەوێت یاریەکە بباتەوە بە هەر چۆنێک بێت ئەوجا بە بەرگری بێتن بە چانس بێتن بە کورە بە فێڵ بێتن حەقی پێدان نیە بەس یاریەکە بباتەوە. چ قسەیەکت لەسەر بێلینگام هەیە؟ بێلینگهام یەکێکە لە باشترین یاریزانەکانی ئەو مۆندیالە و باشترین ناوەڕاستی مۆندیالە. ئەو مۆندیالە هیچ جیاوازیەکی ڕزگارکەری ئینگلتەڕا بۆ دووەم جار. بۆ دووەم جار بێلینگهام ئەو مۆندیالە زۆر کەس بە زێدانی دەچوێنن دەڵێن زۆر بە زێدان دەچێت زێدانی 2006 یان زێدانی پێشووتر بێلینگهام نایابە باشترین ناوەڕاستکارە لە ڕۆدریش باشترە هەرچەندە شوێنیشان جیاوازە بەڵام لە ڕۆدریش باشترە و وەک خۆشت باست کرد یاریەکە دوو هەڵەی سۆلۆث کۆتایی پێهێنا بەڕاستی. سۆلۆ دەیتوانی ئەو دەرفەتانەی بۆی بڕەخسێ یاخود بیدا بە هالاند یەکلایی دەکردەوە یاریەکە بە گومانێک ئینگلتەرا بە ئاسانی گۆڵی پێ گومانێک شەو لە گۆڵەکەی ئینگلاند گۆڵی دووەم ئەگەر هەڵە نەبم بەڵێ بەڵێ گۆڵی دووەم کە دەڵێن تۆپەکە بە چی پێ دەڵێن بە وایەری ئەو کامێرەکە کەوتووە بەڵام ئیدی فیفا دەڵێ ئێمە سیستەممان خستۆتە نێو تۆپەکان هیچ جۆرە بەرکەوتنێک نەبوو کەچی ئێمە لێرە بە چاوی مەسەلەن بینیمان مەسەلەن شاشەکان بینیمان ناوبژیوانەکان قسەی جوانی کرد وتی یان من ناوبژیوان نەبوومەوە لێ نازانم یانیش فیفا درۆمان لەگەڵ دەکات. باشە مەسەلەن چۆن مەسەلەن عەجیبم پێ دێ گۆڵەکەی کڕواتیا لە کۆتا خولەکەم بەرامبەر پرتوگال ڕەت کرایەوە وتی لەبەرئەوەی هەستەوەرەکانی ناو تۆپەکە دەڵێ کە تۆپ بەر سەری یەکێک لە یاریزانەکانی کڕواتیا کراوە بۆ ئۆفساید و گۆڵەکە ڕەت کراوە پرتوگال چوە قۆناغی داهاتوو یعنی معقول ئێمە هەم بە چاوی خۆمان بینیمان ئەو تۆپە بەر وایەری کامیرای نێو یاریگا دەکەوێت کە وەکو شێوەی درۆنە ناو یاریگا دەڕوا دێتەوە ئەو خەڵکە بینیمان چۆن هەستەوەرێک هەستی پێ نەکرد کاک من بینیم تۆپەکە بەری کەوت کە دیمەنەکە دووبارە کرا ڕاستە بەڵام ئیتر فیفا دەڵێ ئێمە سیستەمی هەستەوەرمان خستۆتە نێو تۆپەکان و یاریزانەکانیش داوایان کرد کە بچێتەوە ڤار بەڵام بەڵام نەگەڕاوە ڤار و گۆڵەکەش هەژمار کرا و تەواو یانی نەرویجیش دەرکرا ماڵاوای دوای چوار ساڵی کەش کەس لەبیری نامینێ بڕوا بکە کەس لەبیری نامینێ کە هەرچیشی ڕوویداوە ڕاستە گەیشتنە قۆناغی چوار باشە لە قۆناغی چوار یارییەکی ئێستاکە ئێمە مەسەلەن لە ڕۆژی چوارشەمەینە ئەم شەو یاری ئینگلتەرا و ئەرجەنتین دەبینین باشە دوێنێ شەو کە ڕۆژی سێشەم بوو یاریەکەی فەڕەنسا و ئیسپانیامان بینی یاریەک بوو دەتوانم بڵێم هەموو ئەو خەڵکەی کەوا داوت فەڕەنسا بەربژێرە و براوە دەبێت و پاڵەوانی مۆندیالە دەتوانم بڵێم ڕاست بوون بەڵام ئیسپانیا هات هەموو ئەو مەنزومە و بیرکردنەوانەی تێکدا، لە خاڵی لاوازی فەڕەنسایدا کە نەهێڵی ناوەڕاست بوو. ئێمە زۆر جار مەسەلەن لە ڤیدیۆکانمان لە پۆدکاستەکانمان هاواری ئەومان دەکرد قسەمان دەکرد دەمانوت فەڕەنسا ناوەڕاستی نییە فەڕەنسا تەنیا هێڵی پێشەوەی باشە لەگەڵ دوو دڵە بەرگریەکەی کە ئۆپمیکانۆ و سالیبانە. دەماوت خاڵی لاوازی فەڕەنسا هێڵی ناوەڕاستە هێڵی ناوەڕاستە بەڵام چۆن دەڵێن یاریەکمان نەبینی کە وەکو یاریەکەی ئیسپانیا بێ بیسەلمێنی و نیشانماندا و فعلا قسەکان ڕاستە کە هێڵی ناوەڕاستی فەڕەنسا زۆر زۆر خراپ بوو ئیسپانیا تەنیا بە هێڵی ناوەڕاستی فەڕەنسای کوشت. کاک لیز پێش یاریەکە باسی ئەوەم کرد من وتم ئەگەر فەرەنسا بیەوێ لە ئیسپانیا بباتەوە پێویستە ئەو چار هێرشبەرەی یاری نەکەن. نابێ ئەو چوار هێرشبەر یاری بکەن مەبەستم لە چوار هێرشبەرەکە دیمبێڵی و ئۆلیسێ و بارکۆلا و مەسەلەن هیچ نەبێ ئێمباپێ. چوار سێ سێ بێ. چوار سێ سێ بێ کاکە تو ئیسپانیا بە ناوەڕاست بەناوبانگە 2010 مۆندیالی بە بە ناوەڕاست برد 2024 کە یۆرۆی برد ڕۆدری باشترینی ئیسپانیا بوو کاکە ڕۆدری باشترین بوو یانی یانی چی ئەگەر یاریزانێکی ناوەڕاست با قسەکەم بکەم یانی چی ئەگەر یاریزانێکی ناوەڕاست بتێ باشترین یاریزانی یانەکە هەڵبژاردەکە یانی ناوەڕاستەکەی بەهێزە بە چ عەقڵێکەوە دیشامپ تۆ هاتی بە دوو ناوەڕاست بەرامبەر ئیسپانیا یاری دەکەی یانی دەمێت تێ دوو ناوەڕاستەکە شێ چاومینی کە زۆر باش نییە یان دەتوانم بڵێم یاریزانێکی تەپە ڕابیۆتش خراپە ڕابیۆتش لەو باشانە نییە هەر بڵێ خراپە هەر بڵێ خراپە هەر بڵێ خراپە ڕابیۆت لە دیمەنێک شایانی کارتی سوور بوو کارتی سووری پێ نەدرا و ئۆلیسێک شایانی کارتی سوور بوو کارتی سووری پێ نەدرا یانی ناوبژیوان زۆر خاتریشی گرت خاتری فەرەنسای گرت بەڵام هیچی نەدەویست فەرەنسا ون بوو فەرەنسا قفل کرابوو کاک لەیس ویستم باسی تەکتیکێکی دیشام بکەم ئەو تەکتیکەی دیشام بەکاری دێنە لەو یارییە بڕوا بکە ئەوانەی کە لە لە فیفا دەکەن یانی یاری ئەلکترۆنی دەکەن دەزانن یاریزانێک هەیە ناوی پیتیتە، پیتیت ئایکۆنی تۆپی پێیە، لە سەرەتای دەستپێکردنی یاریەکردنی left back بوو یانی بەرگری باڵی چەپ بوو، بەڵام هێواش هێواش هاتە ئیرتیکاز. دیشام چی کردبوو؟ کۆندێ و لوکاس دین لە کاتی هێرشکردن هەردووکیان دەبوونە ئیرتیکاز، لە بەرگری دەچنەوە باڵی خۆیان. ئێ بابە ئەو تەکتیکە زۆر کلاسیکە. کاک لی زۆر زۆر کلاسیکە. زۆر کۆنە. زۆر کۆنە ئەم ڕقم لەو تەکتیکە کۆنانە دەبتەوە. بەرامبەر چێ لە کاتێکدا کە تو لامین یاماڵت هەیە هێرشت بۆ دەبات. یانی ئەو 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 فکرە کلاسیکانە لادا گواردیۆلا بەکاری هێنا دانێلۆی لە ڕیال مەدرید برد خستی لە ئیرتیکاز عەفوەن دانێلۆ کە چووە لە لە ڕیال بوو بزەبت چووە مانچستەر سیتی هینای لە لە right back بوو دانێلۆ بەرگری باڵی ڕاست بوو هێنای لە ئیرتیکاز یاری پێکرد بەڵام سەرکەوتوو نەبوو. ئەو فکرە کۆنە سەرکەوتنە ویستی بەکاری بێنێتەوە یانی لەوە تێناگەم بە چ عەقڵێک دیشامپ هاتووی تەکتیکێکی ساڵی 1998 دێنی لەسەر یاماڵێکی 2010 دوای یاریەکە مۆرینۆ لێدوانی دا تەبعەن مۆرینۆ بە شێوەیەکی فەرمی دەستبەکار بوو ئەمە ماوەی دوو ڕۆژە دەستبەکار بووە وەکو ڕاهێنەری ڕیال مەدرید ئەو یاریزانانەی کەوا بانگهێشت نەکراون گەڕانەوە بۆ کەمپی مەشقەکانی ڕیال مەدرید مۆرینۆ دوای یاریەکە وتی من زۆر سەیرم پێدێت دیشام لە ساڵی 2018 بە هێڵی ناوەڕاست مۆندیالی برد ئەو کات مەسەلەن گریزمانی هەبوو لە هێڵی پێشەوە کانتۆ پۆگبا. جیرۆی هەبوو لە هێڵی پێشەوە ئا. ئێمباپێ هەبوو گریزمانی هەبوو جیرۆی هەبوو بەڵێ. تەبعەن جیرۆ یاریەکی تەواو کرد بەبێ ئەوەی جارێکیش قاچ بەر تۆپ بەس بکەوێ. جیرۆ زۆر یارمەتیدەری مباپێ بوو. بالضبط جا مەبەستەکەم لە چی دێ مۆرینۆ وتی بە هێڵی ناوەڕاست مۆندیالێکت برد، مەبەستی لە پۆگبا و لە کانتێ بوو، باشە وتی سەیرم پێدێت کە تۆ لەسەر کورسی یەدەک یەک خولەکیش دەرفەتت بە کانتێ نەداوە کە کلیلی سەرکەوتنی هێڵی ناوەڕاستە، یاریزانێکە کە ناوەستێ، کە قەتعی زۆر باشە، کە خێرایە، کە وریایە، وتی بۆچی زوڵم لەو یاریزانە دەکەی؟ ناڵێم یانی دیشامپ دەبا لە 2020 دەرکرابا لە پاش یۆرۆی 2021 کە 2020 بەس 2021 کرا دەبا یەکسەر دیشامپ دوورخراباوە چونکە باس دووبارەش جا بە شێوەیەکی فەرمی ئێستا دوورخراوە؟ ئا دوورخراوە زێدان بۆ بە ڕاهێنەر حساب بەڵێ ئا لەوانەیە لە یۆرۆ بیبینین بزاوت بەس زێدان کاک لیس ببینین دووبارە ئەو قسەش دەکەمەوە ئەو فکرە کلاسیکیەی دیشامپ کە کە بەرگری باڵی ڕاست و چەپی کردە ئیرتیکاز بڕوا بکە تەکتیکی ساڵی 1998 ی فەڕەنسا بوو بزانە 98 ی هیناوە 2024 تەواو بەکاری گوێرە. هیناوە 20 ساڵ جیاوازەکە 20 ساڵە نزیکەی 20 ساڵ زیاتریش یانی ئەتوو نازانم بلێم چی بەڕاستی یانی دیشامپ بێ هیواکەرە. ئەوە خراپی مەسەلەن چۆن دەڵێ لە game ی دووەم هیچ چارەسەرێکی پێ نەبوو یان مەسەلەن بۆ نمونە تو 45 خولەک لە game یەکەم بینی ناوەڕاستت زۆر خراپە هیچ چارەسەرێکت پێ نییە بۆچی لە game ی دووەم ناوەڕاست زیان ناکەی گۆڕانکاری زۆرتر ناکەی گۆڕانکاریەکە وەک خۆی بوو بارکۆلا دانیش دوێ هات. یعنی مەسەلەن هیچ شتێکمان نەبینی لوکاس دین دانیش تیۆ هەرنا کاکە تۆ هێڵی ناوەڕاست زیاد کە دوو هێرشبەر مەسەن بۆ نمونە عوسمان دێمبلی و ئێمباپێ لە پێشەوە بێ بەسە بیکە 4-4-2 بۆ هێڵی ناوەڕاست لە ئیسپانیا ئەوە لەبیر نەکەین ئیسپانیا لە ئێستادا خاوەنی باشترین هێڵی ناوەڕاستە بە بوونی ڕۆدری فابیان ڕویس. باشە بۆ ناڵێ خاوەنی باشترین هێڵی بەرگریشە؟ کوکولێرا لەبیر نەکەی. یەک گۆڵی لێکراوە لەو مۆندیالە. ڕاستە. تەنیا بەرامبەر بەلجیکا گۆڵ لێکراوە تاو گۆڵ لێ نەکراوە. کوکولێرا لەبیر نەکەین. کوکولێرا زۆر باشە. بە جدی یاریزانێکی نایابە دەتوانم بڵێم ڕیال مەدرید چۆن دەڵێن گەیشتە نانی خۆی. کوکولێرا زۆر نایابە. کوبارسی لەگەڵ لاپۆرتا هەردووکیان زۆر زۆر باشن بەیەکەوە. ئەگەر باسی پێدرۆ پۆڕۆ بکەین ئەو پاسەی کە دەدەنێ پێدرۆ پۆڕۆ بەرگری بالی ڕاستە چەند بە ئیسراحەت تۆپەکە ڕادەگرێت لێت داتن یانی هیچ ئۆلمۆ لەبیر نەکەین خراپترین یاریزانی بەرشلۆنە بە ڕەئی من ئۆلمۆیە بەڵام باشترین یاریزان لەگەڵ هەڵبژاردەی ئیسپانیا ئۆلمۆیە. بڕوا بکە لە ئۆلمۆ ئۆلمۆ هەمیشە زۆر هاوار جیاوازە. دەکەم هاواری قسەیەک دەکەم لە ئۆلمۆ ئۆلمۆ یەک لەو یاریزانانەیە کە ئەگەر بتەوێ ڕاهێنەر تەکتیکی لەسەر جێبەجێ بکەی تەکتیکی ترین یاریزان ئۆلمۆیە. بەس لەگەڵ ئیسپانیاش. نا بەرشلۆنە باشە چەند شتێک هەیە زۆر لام سەیرە مەسەلەن بۆ نمونە ڕۆدری دوای پێکانەکەی لەگەڵ مانچستەر سیتی ئەو ئەو ڕۆدریەی جاران نەبوو باشە چۆن دەڵێ باڵۆندۆرەکە خێری نەداوە بەڵام لەگەڵ هەڵبژاردەی ئیسپانیا هەموو یاری ئیسپانیا لەژێر قاچی ڕۆدریا ئاستێکی نایابە دووەم یاریزانمان کە ئۆڵمۆیە لەگەڵ بەرشلۆنە زۆر خراپە بەڵام لەگەڵ ئیسپانیا ئەستێرەیە یعنی نازم زۆر شت هەیە لەو مۆندیالە بینیمان زۆر جیاواز بوو لەگەڵ یانەکە بێلینگهام. سیرکە بێلینگام لەگەڵ ریال مەدرید خراپ بوو لەم وەرزە ڤینیسیۆس و ئێمباپێ. ڤینیسیۆس و ئێمباپێ مەسەلەن ئەمە شتێکی تر لەبیر یعنی زۆر زۆر پێم خۆش بوو ئەمە قسەی بکەم بە تایبەت ڤیتینیا نێڤس ڤیتینیا و نێڤس لەگەڵ بڕۆنۆ سێ باشترین ناوەڕاستکار لە ئەوروپا خراپترین سێ ناوەڕاستکار بوون. کاک ئەحمەد بەس سەیرم بە یەک شت دێ لەو مۆندیالە پێدری کە یەکێک بوو لە ناوەڕاستە هەرە باشەکان بەڵام لە ئێستادا زۆر خراپە. کاک لەیس پێدری دوای یاریەکەی ئەتلەتیکۆ مەدرید ئاستی تێکچوو ئەو یاریە کە لە چامپیۆنزلیگ بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید کردی لە واندا میتراپۆلیتانۆ تەواو پێدری جارانمان نەبینیوە لە مۆندیالیش خراپ نەهاتەوە بوو لەوێ نەهاتەوە لە مۆندیال خراپ بوو لە لالیگا خراپە تەواو ئەو پێدریە نەماوە جا بزانین کەی کاک دەگەڕێتەوە. ئەحمەد ئەوە ئەمڕۆ ڕۆژی چوارشەمە دەکا ئەمشەو کاتژمێر دە یاری ئینگلتەرا و ئەرجەنتین کامیان باتەوە دەچێتە یاری کۆتایی بەرامبەر ئیسپانیا یاری دەکات باشە. شیکاریەکی کورت یەک خولەکی کاتمان نەماوە یەک شیکاری کورتمان بۆ بکە لەگەڵ پێشبینیت. زۆر بە کورتی دەڵێم باش. زۆر زۆر کورتە ئەرجەنتین ئەگەر بە چوار بە چوار بەرگریکار یاری بکا واتە چوار چوار دوو بێتەوە نێو یاریگا دووبارە ئەرجەنتین ناگاتە قۆناغی داهاتوو بەڵام ئەگەر سکالۆنی هات بە سێ بەرگری و پێنج ناوەڕاست و دوو هێرشبەر یاری کرد ئەرجەنتین و ئیسپانیا لە یاری کۆتایین ئەوە قسەی منە. پێت وایە کێ دەبێتە پاڵەوان؟ پاڵەوان بوونەکە بڕوا ناکەم لە من دەستی ئیسپانیا دەرچێتن. هەر پێت وایە یانی لەو باوەڕەدای چ ئینگلتەرا چ ئەرجەنتین بچێتە یاری کۆتایی بەرامبەر ئیسپانیا هەر ئیسپانیا کەسیان لە ئیسپانیا دەناسن ئەگەر 2024 بێ دووبارە یاری یۆرۆ دەبینینەوە یۆرۆی 2024 بەڵام دووبارە قسەیش دەکەمەوە با ڕوونتر بێ چوار بەرگری لە ئەرجەنتین ناگاتە یاری باشە لەبەرچی یانی نازانم گومانی شتێکم هەیە گومان فینالیزما هەڵوەشاوە کە لە قەتەر دەبوایە بەڕێوە بچێت دووبارەی دەکەنەوە نازانم بۆچی یعنی ئەو ئەو گومانەم هەیە کە یاری فینالیزما دووبارە بێتەوە بەڵێ ببێتە یەک مەس مەسە فینالیزما بە کۆمەڵێک هۆکار بە هۆکاری ئەو جەنگەوە هەڵوەشاوە بۆچی هەست دەکەم فینالیزمە لە نێوان ئیسپانیا و ئەرجەنتین لە جیاتی ئەوەی لە لە قەتەر بەڕێوە بچێ ئەمجارە لە مۆندیال لە ئەمریکا بەڕێوە دەچێ؟ زۆر قسەی کە دێ مەسرەفەکەیان کردیە زۆر با بزانین ڕوو دێ یان نا. دەبێ وابێ؟ وەڵی با بزانین من هەست دەکەم. مێسی و لامین بەرامبەر یەکتری یاری پێ بکەن. مێسی و لامین بەڵام کەس بەرامبەر ئیسپانیا بڕۆ ناکەم دەرچێت. بەرامبەر ئیسپانیا. بەرامبەر ئیسپانیا دەرناچێت. بەڕێزان و خۆشەویستان سپاس تاوەکو ئێستا لەگەڵمان بوون لە بەرنامەی دیمەنی یاریگا، هیوادارم چێژ لە یارییە کۆتاییەکانی مۆندیال ببینن. بمێنن بەخێر تاوەکو هەفتەی داهاتوو خواتان لەگەڵ.